بسم اللە الرحمن الرحیم والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وأصحابه وأتباعه إلى يوم الدين أما بعد السلام علیکم ورحمة اللە وبرکاته. ئەچینە خزمەتی سورەتێک لە سورەتەکانی قورئانی پیرۆز کە سورەتەکانش بە هۆکار داوەزین، واتە بە سەبەب داوەزین وەک ئایەتەکان. چونکە لە قورئاندا سورەت پێشی ئایەتەکان دێ، ئەچینە سورەتێک لە سورەتە پیرۆزەکانی کۆتایی سورەتی سورەتەکانی قورئان، سورەتی ضحا. خوای پەروەردگار ئەم سورەتە پیرۆزەی دابەزاندووە، چەند هۆکارێکی هەبووە. اعوذ بالله من الشیطان الرجیم والضحى بسم الله الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى هەتا کۆتایی ئایەتەکە. بەڵام مەبەستمان لەم پێنج ئایەتەیە زیاتر. جوندب دەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هۆکاری دابەزینی سورەتی ضحا شەوێک یان دوو شەو نوێژی بۆ نەکرا، ئەمە ڕیوایەتێکە یەکێکیان سەبەبەکە یەکیان وا ئەڵێ، واتە نوێژی بۆ نەکریا، هەندێ ناڕەحەت بوو. ئەو کاتە ژنێک هات و پێی وت بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، فەرمووی وابزانم شەیتانەکانت لێت وازی هێناوە ئەی محمد. ئەم ئافرەتە دیارە ئیماندار نەبووە، جا ئەفەرمێ لەم ڕیوایەتە بەم هۆیەوە دابەزیوە. یانی ئەم ئافرەتە هاتە گاڵتەی کردووە بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، خوای پەروەردگار جوابی داوەتەوە. لە هەندی ڕیوایەتی ترا مەشهورتر لەمە زیاتر علەمایان ئەمە پەسەند دەکەن، دووەم ڕێیان ڕیوایەت کراوە ئەڵێن هاتووە لە ڕیوایەتێکی ترا کە جبریل علیه السلام درەنگ هاتووە بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر ناڕەحەت بووە لەوەی کە مدەیەک وەحی بۆ نەما ناهاتووە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. هەندێ مشریکەکان گردیان بە هەرا، هاواریان کرد و کردیان هەرا لەسەر پێغەمبەری نازدار صلی اللە علیه وسلم، وتیان پەروەردگاری محەممەد وازی هێناوە لە محەممەد. گاڵتەیان ئەکرد نادێ محەممەد خواکەت وازی لێ هێناوی. ئیتر ئەوە بوو خوای پەروەردگار جوابی ئەمانی داوەتەوە مشریکین و کافرانش و ئەو ئافرەتەش کە بە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەو قسەی کە وت. پەروەردگار فەرمی والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. طبعا پەروەردگار سوێن ئەخوا بە کات، بە ضحا چێشتەنگاو پەروەردگار، والليل ما والليل إذا سجى و بەچی بە شەوش. واتە ئەم دوو کاتە زۆر پیرۆزە لای خۆی پەروەردگار، بۆیە کە سوێنی پێ ئەخوا. سوێن خواردنی خوای پەروەردگار بە کات دروستە، بۆ پەروەردگار دروستە، بەس بۆ من و تۆ نە دروست نییە. چونکە بۆ خوای پەروەردگار خالقە، کات مەخلوقە. ئەمەیە. ئەمجا خوای پەروەردگار ئەو سوێنانەی کە لە قورئانا ئەیخوا بە گەورەیی ئەو شتانەیە کە دەیخوا پەروەردگار، ئەو شتە گەورەیە. بۆیە پەروەردگار ئەفەرمێ والضحى، سوێن دەخوا بە چێشتەنگاو. بۆیە عولەمایان فەرموویانە بۆیە سوێن دەخوا بە چێشتەنگاو، چونکە لە چێشتەنگاودا ئینسان بژێوی ژیانی خۆی دەرەکا، بەرەکەت لە بەیانیاندایە. چەند حافز ئینیان هێناوە، فەزائیلی تریان هێناوە، چونکە بیدایەی ڕۆژە، چونکە کاتی کاسبیە. ئیتر ئەمانەیان بۆیە خوای گەورە سوێن دەخوا بەمە و ژیانی ڕۆژە، ژیانی ڕۆژە توانین بڵێین بەیانیان چێشتەنگاو. ئەمە و چەند ئەسبابێ تریانش داناوە. والليل إذا سجى واتا ڕۆژ ڕۆژی کاسبی. ئێستا کابرایەک گشت ڕۆژێ بخەوێ ئێژن ئەمە چییە خەوی؟ چونکە بۆ ڕۆژ کاتی خەو نییە. ئێستا تۆ تەجروبەکە ئێمە چەنێ بە ڕۆژ بخەوین؟ بە ڕوو سەعاتێکی شەو نییە. سبحان اللە خۆ کات هەر کاتە سەعات هەر سەعات تۆ تەجروبەی کە بۆ یعنی خوای پەروەردگار دووەم سوێنی ئەگە بچین تەماشا بکەین والليل إذا سجى چونکە پەروەردگارە فەرمێ شەو شەوی ئیسراحەتە شەوی ئارامیە شەوی یعنی بەتاڵبوونی خالی مێشکە لە دنیا. شەو شەوی ئیسراحەتە ئیستا شەو کاسبی قورسە لەسەر شانت شەو بێژە وەرە کاکە کاسبی بکە زۆر قورسە لە گیانتە لە ڕۆژا بڵێ کاسبی بکە زۆر خۆشە لە گیانتە ئیسە بە شەو چەنێ بخەوی مرتاحی هەڵسی هەموو جەستەت مریحە مێشکت سافە ئەگەر چارەکێکش بخەوی بەڵام لە ڕۆژا لە بەیانی هەتا نیوەڕۆ بخەوە هەر ئەڵێی خەوم دێ مرتاح نیت قەلەقی. چونکە بۆ شەو شەوی شەوان ئیسراحەتە ڕۆژیش کاتی کاسبیە بۆیە پەروەردگار لەم سورەتە پیرۆزەدا سوێند دەخوا بە هەردووکیان ئەمە ژیان بیدایی ژیانە ئەمەش نیایەتی ژیانە خەوتن بەشێکە لە مردن علەمایانە فەرموو کە تو خەوتی وەک مردن وای وەک مردوو وای ئەگەر لە خۆ نییە مردنی بچووکە یەعنی بەشێکە لە کۆتایی واتا ئێمە هەر سێر دنیا بکەین و ڕۆژ و شەو ئەوە گشت دنیاە ڕۆژ کاسبیەکەی ئێوارە تەواو ئەو کاسبێ نامێنێ چی سراحەتەکەی خەوی تەواو گشتی دنیا گشتی تەسلیمەکەی بۆ خەوە دنیا نادەی بە چارێکی خەو ها ئێستا ئێمە خەومان دێ دە ئینسان با دوو ڕۆژ نەخەوێ بزان چی پێێت تحمل ناکەی بەس سیفەتێکە بۆ خوا گیانە کە خەوی نییە پەروەردگار بۆیە فەرمێ خوای پەروەردگار دوای ئەمە ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. کەواتە ئەی محمد صلى الله عليه وسلم والضحى يعني ئەی محمد خوای گیان خواکەت بە کافرەکان بڵێ بە ڕۆژ تۆی جێ نەیەلایە جێ نێشتوە. واللیل اذا سجی ئەی محمد شەوش تۆ جێ ناهێڵی یەعنی شەو و ڕۆژ خوای پەروەردگار لەگەڵ تۆیە ئەی محمد. ئەمە ڕەتدانەوەیەکی زۆر بەقوەتە عولەمایان ئەفەرموون هەر لەم دوو ئایەتە لەم دوو ئایەتە زۆر بەقوەتە ئەتوانی ڕەدی هەزاران و کاتی خۆی ئەو کافران و مشریکانە خوای پەروەردگار دایەت. وللآخرة خیر لک من الأولی پاشەڕۆژش بۆ کێیە باشترە و چاکترە لە پێشووی دونیا ولسوف یعطیک ربک فترضی وللآخرة خیر لک من الأولی ولسوف یعطیک ربک فترضی ئەی محمد ئێمە ڕازی دەکەین لە قیامەت و هەتا کۆتایی کە تەواو دەبێت. واتە ئەمە ڕۆژ لە دنیادا ئەی محەممەد ئێمە لەگەڵتاین و لە قیامەتیشدا ئێمە تۆ ڕازی دەکەین ئەو کافرانە با بزانن ئەمە سەبەب و هۆکاری دابەزینی سوورەتی ضحایە و لە چەند ئەو ئایەتانە بە کورتی لە خزمەتتانە ئێمە شیمان کردێتەوە خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا عافیەت و خێرمان بکا لەشمان ساغ بکا وصلی الله على محمد وعلى آله وصحبه أجمعين.